نەسرین محەمەدە، دانیشتووی شاری سلێمانیم، نزیکی ساڵێک و شەش مانگە خەریکی شۆفێری تەکسیم، لە ماڵەوە خۆم و دایکم و باوکم لەگەڵ خوشکەزایەکم چوار کەسین پێکەوە ئەژین. بۆ کاتێک کە بەسەر ئەو دوو چاوە بەسەر سەرم. لە دایرەی بەرید دەوامەکەم پۆستە و گەیاندنی سلێمانی، لە دایرەی بەریدیش هەر ئیشەکەم بڵێی ئیشی دابەشکارە، لەوێش بڵێی بە زۆری ئەو ئیشەی من پیاو ئەیکا. کاتێک کە چوومە ئەو ئیشە ئافرەتی تیا نەبوو خۆم داوام کرد لە مدیرەکەم وتم خۆم حەزم لێتی دەست خۆش بێت خوانێ داواکارم لێیان کە ڕێگەم پێ بەن بتوانم ئیشی تەکسی بکەم وەک فەرمانبەر چکە من بەڕاستی بژێوی ژیانم بەو موچە ناڕوا بەڕێوە من ئێستا مانگی دوو مەرگرتەوە مانگی پێنجە داواکارم لیان کە ڕێم بن وەک ئافرەتێک کە شاری سلێمانی نەک من و چوار ئافرەت پێویستی بە سەدان بە هەزاران ئافرەت هەیە کە لە شاری سلێمانی بە تەکسی ئیش کا. وەڵایی مورتاحم لەگەڵ نەسرین خانە چونکە ینی هاتوو چۆکردن لەگەڵا خۆشترێکە بێ کێشەیە چونکە ئێستا کوردستان زۆر کێشەی توش بووە لەلایەن یعنی کەسانی زۆر خراپ پەیابوون دەست درێژیەکەنە سەر ئافرەت و یعنی ئافرەت تووشی کێشە ئەبێت بەس لەگەڵ نەسریخانە زۆر مورتاحین. لە کۆمەڵگەی ئێمە شۆفێری تاکسی بە پیشەیەکی تەواو پیاوانە ناسراوە، بە دەگمەن ژنانێک دەبینرێن خۆیان لە قەرەی ئەم پیشەیە بدەن، نەسرین و ئەم دەگمەن کەسانە دەیانەوێ ئەم پیشەیە لە بەرگی پیاوانەی خۆی دابماڵن و بیکەنە پیشەیەکی گشتی. یەکەم جار زۆر ناخۆش بوو یەکەم ڕۆژ و دووەم ڕۆژ لەناو سەیارەکە بووم لە ڕووم ناهات دابەزم چونکە هەموو خەڵک سەیری ئەکردم جا دوو نەفەریان ئەبرد من نەفەرێکم بەر ناکەوت سەری سێم ڕۆژ لە تەکسیەکە دابەزیم وتم تەکسیە ڕۆین تەکسی وەکو پیاوەکان ئیتر ئەو کاتە ژنەکان گوێیان لێ بوو وتیان تۆ ئیشی تەکسیەکەی تۆم بەڵێ ئەهاتن لەگەڵ من ئەهاتن کاتێک کە سەیارەم پەنچەرە بێ مەکینەی هەوام پێیە هەوای تێکەم خۆم دایبەم بۆ لای پەنچەرچی بۆم پەنچەرەکە ئەگەر سەیارەکەم بڵێ خراپ ببێ یا ئەمڕۆش ئەی سەیارەکەم شکابوو خۆم بردم بۆ لای فیتەر لەوێ بۆی کردمەوە سارەکەم کاک جەزا بۆی چاک کردم و هاتمەوە.